الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، لە کتێبی نازداری الأذکاری ئیمامی نەوەویە ژیان بەسەر ئەبەین. دیارە ئەم کتێبە زۆر نایابە، هیچ لایەنێکی نەهێشتۆتەوە لە باسی ذیکرەکانە، هەمووی بەیان کردووە، باس کردووە. گەشتبووینە باسی حەج، چۆن ذیکری ئەخوێنێ، چی ئەخوێنی. شوێنێک هەیە لە حەج پێوتێ مولتەزەم، ئەفەرمێ وهو ما بین الكعبة والحجر الأسود، کە چوونە ئەوێ دیاری کراوە شوێنەکە لە نێوان حەجەر الأسود و کەعبەیە. ئەلەویا شوێنێکمان هەیە کە پێی ئەوترێ الملتزم. پێغەمبەر صلی الله علیه وسلم سنگی خۆی پێوە ناوە، زۆر دوعای کردووە. سنە دوعای ئینسان لەو شوێنە زۆر زۆر دوعا بکە. ئەفەرمێ پێشتر باسم کردووە کە دوعا تیایە گیرایە، یەکێک لە دوعا مەئثورەکان ئەفەرمێ بریتیە لەوەی ئینسان ئەم دوعایە بکە: اللهم لك الحمد حمدا يوافي نعمك. خوایە سوپاس دەکەم بە سوپاسێک کە بەرابەری بکە لەگەڵ نعمەتەکانتە، ئەوەنە گەورە بێ سوپاسەکە، ويكافئ مزيدك، هاوشان بێ لەگەڵ ئەو زیادەیی کە تۆ بەردەوام لە نعمەتەکانە ئەیدەی، چونکە نعمەت هەرەوە نییە، خوای گەورە عەتای کردووە زیادیشی ئەکا. ئینجا أحمدك بجميع محامدك، خوای گیان هەرچی محامد هەیە لەسەر زەویە، ما علمت منها وما لم أعلم، ئەوەی کە ئەیزانم و نازانم هەر هەمووی بەرزەکەمەوە بۆ تۆ، على جميع نعمك، لە بەرامبەر هەموو نیعمەتەکانە، ما علمت منها وما لم أعلم، ئەو نیعمەتانەی کە زانیمە ئەوانەی کە نەمزانیوە، وعلى كل حال، لەسەر هەموو حاڵێکی خۆم. اللهم صل وسلم على محمد وعلى آل محمد، خوای صلاة و سلامی خۆت بۆ محمد بنێرە، بۆ ئالی محمد بنێرە. اللهم أعذني من الشيطان الرجيم، خوایە پەنام بدە لە شەیطان. وأعذني من كل سوء، لە هەرچی خراپە من پارێزە. وقنعني بما رزقتني، ئەو شتێک کە کردوتە بە ڕزقی من قەناعەتم پێ بدەرێ. وبارك لي فيه، خوای گیان بەرەکەتی خۆت بەسەرما ببارێنە لەو شتێکەوە کردوتە بە ڕزقی من. اللهم اجعلني من أكرم وفدك عليك، خوای گیان بمگێڕە لەو کەسانەی باشترین جۆری کەسن کە هاتوون بەرەو لای تۆ. وألزمني سبيل الاستقامة حتى ألقاك يا رب العالمين، لەسەر ڕێبازی ئیستیقامەت بمهێڵەرەوە حەتا ئەو ڕۆژەی بە لقای تۆ ئەگەمەوە. ثم يدعو بما أحب، ئینجا هەرچی دوعای تر ئەکا با بیکا. ئەفەرمێ لە حجری ئیسماعیلە، ئەویش بە هەمان شتێک کە کەسێک ئەڕوا ئەزانێ، لەوێش عەینەن دوعا زۆر زۆر گیرایە. ئەفەرمێ هەر لە بەیت حیسابە، هەر لەوێیە، ئەه لەوێش هەر دوعا گیرایە، دوعای مەئثور تیایە، ئەڵێ یا ربی آتيتك من شقة بعيدة مؤملا معروفك، خوایە گیان لە شوێنێکی زۆر دوورەوە بە زەحمەت هاتووم، زانیمە کە تۆ چاکەکاری بۆی چاکەم دەست کەوێ. فأنلني معروفا من معروفك تغنيني به عن معروف من سواك، خوایە گیان هاتووم لە شوێنێکی زۆر دوورەوە بۆ ئەوەی ئەمەلم هەیە کە تۆزە مەعروفی تۆم دەستکەوێ، دەی لە مەعروفی خۆت بەشم بدە بە شێوازێکی وەها کە ئیتر ئیشم بە هیچ کەسێک نەمێنێت، تەنها چاکەخوازیەکانی تۆ کیفایەتم بێ. یا معروفا بالمعروف، ئەی ئەو پەروەردگارەی کە ناسراوی بەوەی کە مەعروف و عرفان لەگەڵ خەڵکا زۆر زۆر ئەکەیت و چاکە زۆر زۆر ئەکەی، لەگەڵ منیشیا بکە یا رب العالمین. ئەفەرمێ کاتێک کە لە لای بەیتای چ دوعایە ئەکەی؟ ئەفەرمێ پێشتر وتومان دوعا تیای گیرایە، کامە چی بڵێی؟ ئەفەرمێ ئوسامەی کوڕی زەید بۆمان ئەگێڕێتەوە کە خۆشەویست صلی الله علیه وسلم کە چووە ناو بەیتەوە ڕووی کردە کەعبە، ئینجا فوضع وجهه وخده عليه، دەموچاو با بڵێن کوڵمی خۆی خستە سەری، وحمد الله تعالی، زۆر سوپاسی خوای کرد، وأثنى عليه وسأله واستغفره، زۆر سەنای خوای کرد، زۆر داوای شتی لە خوای گەورە کرد، زۆر داوای لێبوردنی کرد. ثم انصرف إلى ركن من أركان الكعبة، ئینجا چوو بۆ لای ڕوکنێک لە ئەرکانی کەعبە، فاستقبله بالتكبير والتهليل والتسبيح والثناء على الله عز وجل والمسألة والاستغفار ثم خرج، ئینجا چووە ڕوکنێک لە ڕوکنەکان، ئینجا دوایی دەرچوو. طبعا کە تۆ ئەچیتە ناو کەعبەوە تۆ یەک شوێنمان هەیە بۆ تەوافەکەت لێوە دەست پێ ئەکا، لە هەر شوێنێکەوە کە چۆ داخڵەبی ڕێک ئەو ئاستە ناکە، شوێنێ تر ئەکا. پێغەمبەر صلی الله علیه وسلم کە ئەچووە ژوورەوە ڕێک لەو ئاستەی کەعبە ئەچوو. خۆی ئەنا بە کەعبەوە دەموچاوی موبارەکی نێوچەوانی گوپی ئەم دوعانە کرد ئینجا ئەهاتە ئەو شوێنی کە تەواف دەست پێکە لێوە تەوافەکەی دەست پێ کرد چونکە ئەو تۆزەی کە ئەیبڕیە تا ئەگەیتە ئاستی ئەو کەسانی کە ڕۆن گڵۆپەکان گڵۆپی سەوز کە داگیرساوە یا خەتێکەیە لە کاشیەکە جیاوازە لە ئەوانی تر لێوە شەوتی با بڵێن تەوافەکە دەست پێ ئەکا بەڵام کە تۆ ئەچیتە ژوورەوە مەسافەیەکە دەوێت تا ئەگەیتە لای ئەوە پێش ئەوەی بگاتە لای ئەوە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو دوعانەی ئەخوێند کە ئەگەیشتە لای ئەو ئینجا دوعاکانی تری دەست پێ کرد و مەئثوراتەکانی تر کە پێشتر باسمان کردو. داوامان لە زاتی پاکی پەروەردگار ڕەحمەت و بەزەی خۆی بەسەرمانا ببارێنێ، ئەم کەلیماتانە بکاتە چرایەکی ڕۆشن بۆ ئەم ژیانەمان، بیکاتە چرایەکی ڕۆشن بۆ ناو گۆڕمان، بیکاتە چرایەکی ڕۆشن بۆ ڕۆژی مەحشەر و ڕۆژی لێپرسینەوەمان. خوایە گیان لێمان خۆش بە، خوایە گیان لێمان خۆش بە، خوایە گیان لێمان خۆش بە. آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش ئێوەش ببورێ، خوا لێمان قبوڵ کە.